وا چەند ڕۆژێکمان ماوە بۆ سەر ساڵی تازەی ئەوەی کە ئەڵێن عیسا کوڕی خوایە، ئەوەی کە ئەڵێن مەریەم ژنی خوایە. ئاگامان لە خۆمان بێ موسڵمانان. شاری خۆمان تۆزێ باشترە، بەڵام شاری دەرەوەمان ئەم چەند ڕۆژانە ببینن چ فەسادیەکەنەوە لەسەر زەویدا. ویا قوم لا تفسدوا فی الارض بعد اصلاحها، ئەی قەومەکەم فەسادی مەنەنەوە، ئەوە فەسادیە. جەژنی سەری ساڵ، ئێمە جەژنمان نیە ئەبەدەن لە دوو جەژن زیاتر، ئیسلام جەژنی نیە لە دوو جەژن زیاتر بێ لە جومعە، جەژنی قوربانمان هەیە، جەژنی ڕەمەزانمان هەیە، ئەوە جەژنی ئەو کۆمەڵەن کە ئەڵێن عیسا کوڕی خوایە، ئەوە جەژنی ئەو کۆمەڵەن کە ئەڵێن لقد کفر الذین قالوا ان اللە ثالث ثلاثە، سێ خوا هەیە، عیسا خوایەک، مەریەم خوایەک، رب العالمینش خوایەک. ئا لەو بوهتانە گەورەیە، ئا لەو جورمە گەورەیە ئەیکەن بە جەژن، بەڵام بە ناوە ئیسلامیەکانمانش لە تەلەڤیزۆنەکانا تەوقەیان لەگەڵ ئەکەن، جەژنە پیرۆزەیان لێکەن، ئاه چەند سەرشۆڕ و زەلیلن، ئاه چەند دین ناشرینەکەن. ئاه چەند کەس بەهۆی ئێوەوە وازی لەم دینە پاکە هاورد، لەم دینە پیرۆزە هاورد. بچن لە کەنیسەکاندا و دانشن جەژنە پیرۆزەیان لەگەڵا بکەن. ئەوە جەژنی ئێمە نییە، ئەوە جەژنی ئەو کەسانەیە کە ئەڵێن عیسا کوڕی خوایە. هەر کەسێکش دڵی پێی خۆشە ئەوە لەگەڵ ئەوانە حەشر بکرێ و ومن یتولهم منکم فانه منهم، هەر کەسێ لە ئێوە ئەوانەی خۆش بوێ، ئەو جەژنەی خۆش بوێ، ڕەبی موبارەکی بێت، خودا ئەفەرمێ ئەوە لەوانە.